بەڵێ سپێ دەباش دیارە ئەمڕۆ ەوە شەوی ڕابردوو کە دەکاتە ئەمڕۆ چکارە دوای دوانزەی شەوە بوو یەکەم کاروانی حاجیان لە وڵاتی سعودیەوە گەشتەوە هەرێمی کوردستان کە ژمارییان 602 حاجی بوو لە ڕێگەی فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێرەوە گەشتنەوە خاکی هەرێمی کوردستان کە کاتژمێر یەکی شەو لە فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر دابەزین و هاتنە خوارەوە کە سەرجەمیان و حاجیانە بوون کە لە سنووری پارێزگای هەولێر و دانیشتووی شاری هەولێر بوون ئەمە لە کاتێکدایەکە لە ئێستاداوە بۆ ئەم ساڵ 3656 حاجی چوون بۆ بەجێنانی فەریزەی حەج کە لەو ژمارەیە چوار حاجیان گیانی لەدەستداوە و لە یەکەم ڕۆژی جەژنی قوربانیشەوە حاجیەک بێسەر و شوێنەوە تا ئێستا دیار نییە لەکوێیەکە و حاجی خەڵکی دۆڵی سماقوڵیە وەکو وەزارەتی ئەوقاف دەڵێ لەگەڵ زاوایەکیە بۆ بەڵام دواتر لە یەک دابڕاون و تا ئێستا نازانراوە لەکوێیە. بەڵام وەزارەتی ئەوقاف ئاماژە بۆ دەکا ئەوان سەردانی شوێنە گشتەکانیان کردو سەردانی نەخۆشخانە و پۆلیسیان کردو تا ئێستا گیانی لەدەست نەداوە. بەڵام ون بووە هەتا ئێستا ئەوان وەکو تیمەکانی وەزارەتی ئەوقاف و کاروباری ئاینی وەکو حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی عراقش بەدوای ئەو حاجیە ئاگەڕێن. بەڵام تا دوێنێ کاتژمێر دوی شەویش نەدۆزرابووە لە وڵاتی سعودیە و سەرقاڵی ئەوروپا بیدۆزنەوە وا بڕیارە کە سبەی نێش کاروانی حاجیانی شاری دوهۆک بگەنەوە هەرێمی کوردستان و چواری مانگیش یەکەم کاروانی حاجیانی شاری سلێمانی و گەرمیان و شارەزوور و ناوچەی هەورامان دەگەنەوە شاری سلێمانی و هەرێمی کوردستان کاروانی حاجیان لە ڕێگەی دە کاروانی حاجیان لە وڵاتی سعودیەوە بۆ هەرێمی کوردستان دێنەوە. هەرچەندە ئەمشەو بڕیار بوو کاتژمێر دەبگەن بەڵام بۆ ئەوەی قەرەباڵخی لە فڕۆکەخانەی نێودەوڵەتی جددە دواکەوت. ئەمڕۆ لە شاری هەولێر بەپێی ئەو ڕاگەیاندنەوەی کە سەرۆکایەتی زانکۆی سەلاحەددین بڵاوی کردوتە دەوامی زانکۆ پەیمانگاکان دەست پێ دەکاتەوە. دەمەوێت ئاماژە بۆ ئەوەش بکەم ئەمڕۆ ئەو ڕۆژەیە کە دوو ساڵ بەر لە ئێستا لەبەردەم ئاسایشی گشتی و وەزارەتی ناوخۆ لە شاری هەولێر تەقینەوەیەک ڕوویدا کە ژمارەیەک ئەفسەری ئاسایش و پۆلیس تێیدا گیانی لەدەستدا و ژمارەیەکیش تیدا کە بریندار بوو لەبەردەم ئاسایش و وەزارەتی ناوخۆ حکومەتی هەرێمی کوردستان و ئەمڕۆ ڕۆژی جیهانی دڵە کە وەزارەتی تەندروستی ڕاگەیاندراوێکی بڵاو کردێتەوە. بەڵام تا ئێستا ڕۆژی جیهانی نەخۆشی دڵە. بەڵام تا ئێستا دیار نییە ئایا هیچ چالاکیەک لەو ڕۆژەدا ئەنجام دەدرێت کە لە هەرێمی کوردستاندا ژمارەیەک کەسان ژمارەیەک هاوڵاتی هەن توش بوون بە نەخۆشی دڵ. بەڵێ سپاس بۆ پێهاندەری ماهێرش قادر و ژ هەولێرە دیگەلمەدابی ژ هەولێر ئەمدێ بەرەف دهۆی بچن قودرەت مەحموود گەلمەدا قودرەت سپێدا باش ئەتناوە دهۆیدا چ نوچەل جەم هەوانە داوی زانیاری داوی ئاگە هەیە ناو دهۆیدا چ هەیە بەلێ کاژین سپێدهاژی باش بیت ڕێبەبەری هاتنوچ